موسلم یا نووسراوە زەردەشتی. بەڵێ ئێستا لەم هەویەی تازەیەی کە دەرەچێت هیچ هینێکی تیا نییە و لە هەویەی تریش لە مستەقبەلا دەرەچێت ئاین هەر بەیەکجاری لابەن. ئایا کەسێک لە دینی ئیسلام وەرگەڕێت حوکمەکەی چیە؟ بەوپەڕی شانازیەوە نکۆڵیشی لێ ناکەین، حوکمێکمان هەیە لە شەرعا پێوترێ حوکمی ڕیددە. زەردەشتی بووم نەخێر من زەردەشتی بووم من لە مناڵیەوە باوکم و باپیریشم زەردەشتی بوو باشە چۆن وا ئەڵێی تۆ تۆ خۆشت زەردەشتی بووی مامۆستا تۆش زەردەشتی بووی تۆ کورد نی تۆش زەردەشتی بووی بەس ئاوا خان. بە نسبەت بوون بە خەڵکەوە کە ئەبێ بە زەردەشتی یا ئەبێ بە یەزیدی یا ئەبێ بە هەر شتێک وەکو نووسەرانی ئیعلانی خۆیانیان کردیان بووین بە یەزیدی یا ئەڵێ بووم بە مەسیحی لە دینی ئیسلاما ئەمانە جارێ موسڵمان نین تا بگۆڕرێن چونکە ئەبێ ئیسلام بناسێ تەتبیقی کا تەبەنی کا ئەنجا دوای وازی لێ بێنێ ئەمانە تەنها ئەوەندەیە بێ دین بوون لە دینێکەوە گۆڕیانە بۆ دینێکی تر. بێ دین بوون. تۆ کۆمۆنیستی لە ئەسڵا پێش پەیابوونی ئەوە کۆمۆنیست بووی. پێش ئەوەی زەردەشتی بی. بڵێی کەسێک بووی کە تۆ دینت نەبووە و کافر بووە ئێمە دینمان هەبووە دینەکەمان ئاخر مامۆستا ئەمە ئەبێ من جوابی بەمەوە کاک ئامانج بەڵێ. شتێکی حەقیقیم وتووە بەس موسڵمان نییە. مامۆستا کاک ئارارات حوکمی ڕیبا کەسێ ئەگرێتەوە زانیبێتی ئیسلام چیە تەتبیقی کردبێ. کاک ئامانج مناڵێک کە ئەبێ ناتوانێ خۆی پاکاتەوە ناتوانێ قسە بکات ئەو زەنبی چیە کە ئەنوسرێ مسلم ملیمێکی بۆ دانرێ ئەمە یاسایەکی غەڵەتە بەڕاستی دەبێ تا 16 ساڵی ئاینی نییە لە 16 ساڵی ئەو من بە کافری ئەسڵی دانەزانم نەک مورتەد. ئەوە کافر نیم لای تۆ شاگردی یەزیدیم هەبوو لە بەردەستم ئیشێ کرد کە ڕۆژ بووی کافرەکە هاو کە ئەچوو پێی کافرەکە ڕۆیشت. مامۆستا ئەمە قسەکە لەسەر من نییە. ئێستا بوونەتە موسڵمانیش لە ئەڵمانیان ژن و ماڵیشتان لێ سەنووەتەوە ئەیڵێم نموونەی زیندووم لایە ئەگەر ڕاستەوخۆ بوایە پێم وت موداخەلەکە. ئایا ڕێگر نییە لە بەردەمتانە ئایا ئەم ئاینەی دیکە کە دەڵێن پێش هەموو ئاینەکانی تر هاتووە هەروا بەو سانا و ساکارییە دەتوانن هەڵیبژێرن؟ خۆی جیاوازی هەیە لە بەینی ئەوەی کاڵەی کە بگەڕێنەوە سەر ئاینی زەردەشتی یان کە دەبنەوە هەڵەگەڕێنەوە لە ئاینی ئیسلام. ئێمە هەڵناگەڕێینەوە لە ئاینی ئیسلام بەڵکو ئێمە دەگەڕێینەوە سەر ئاینی زەردەشتی خۆمان. ئێمە دەزانین کە 1400 ساڵ پێش ئەمڕۆ کە ئاینی ئیسلام هاتووە بۆ کوردستان کورد چی بووە؟ کورد هەموویان زەردەشتی بوون بەڵام بە پێی حکوومەتە زەردەشتی نەبوون. کورد نە حکوومەتی هەبوو نە دەسەڵاتی هەبوو نە دەوڵەتی هەبوو کۆمەڵێک بوون لە ژێر دەستی کیسرا ئاینیان کیسراپەرستی بوو. تکایە قسەم پێ مەبڕە من قسە بە جەنابت نابڕم بەڵام لە دوای توانیم مناقەشە نەکەم کە قسەکانم تەواو کەی بەڵێ کوردەکان کوردەکان زۆربەیان زەردەشتی بوون خوای تاک و تەنیایان نەپەرست ئێمە دەزانین کە ئەو کات عەرەب بتیان نەپەرست بەڵام ئێمە خوای تاک و تەنیامان نەپەرست و ئێمە شەڕمان نەبوو لەگەڵ لەسەر فرە ئاینی فرە ئاینی ئێمە تەنها شەڕمان یانی دژی ئەوە دەجەنگاین کە فرە خودایی بێ چونکە زەردەشتی مەزن ئیمانی بە یەک خوای تاک و تەنیا هەیە کە ئەویش ئاهورە مازدایە و ئێمە دەزانین پرسیارەکەم ون نەبێت ئایا مامۆستا هەڵۆ دەڵێت هەموو ئاینەکان توانیویانە سروت و طقوسەکانی خۆیان جێبەجێ بکەن و ئاسان ئاینی دیکەش هەڵبژێرن. بەڵێ ئەمە تەبعەن ئەبێ ئێمە لێرەوە لەم بەرنامەیە سوپاسی حکوومەتی هەرێمی کوردستان بکەین لەبەرئەوەی کە ماددەی پێنجی ساڵی 2015 دەرکرد و سوپاسی پەرلەمان بکەین کە ئیقرای ئەو ماددەیەی کرد کە هەموو ئاینێک بۆی هەیە طقوسی خۆی بکات هەموو ئاینێک بۆی هەیە نوێنەرایەتی هەبێت لە وەزارەتی ئەوقاف. لە تەزکەرەکەی تۆ نووسراوە موسلم یا نووسراوە زەردەشتی؟ بەڵێ ئێستا لەم هەویەی تازەیەی کە دەرەچێت هیچ هینێکی تیا نییە و لە هەویەی تریش لە مستەقبەلا دەرەچێت ئاین هەر بەیەکجاری لابەن لائەبرێت بەڵام لە دوای دەرچوونی مادەی پێنج ئەوە بوو کە حکوومەت پارێزگاری لە ئاینەکان کرد و ئەو مامۆستا بەڕێزانەی کە دژی ئەو مادەیە بوون کە توندڕەویان بەکارهێنا دژی ئەو مادەیە دوور خرانەوە لە خیتابی جەماوەر بەڵام ئەوەی کە لەگەڵ مادەی پێنج بوو تەبعەن ئیکرامیە کران ڕێزێنانیان لێکرا بۆیە بەڵێ. بەڵێ مامۆستا هەڵۆ ئاینی موسڵمانان و تۆش کە یەکێکی لە وتاربێژەکان لە ناو ئاینە ئایا کەسێک لە دینی ئیسلام وەرگەڕێت حوکمەکەی چیە؟ بەوپەڕی شانازیەوە نکۆڵیشی لێ ناکەین حوکمێکمان هەیە لە شەرعا پێوترێ حوکمی ڕیددە. یەعنی ئەو کەسەی پاشگەز ئەبێتەوە لە ئیسلام ئیتر ئەچێ بۆ هەر دینێکی تر ئەمەش لە دینی ئێمەیە ئیتر ئەو پەڕی خیانەتە لە دین وەکو چۆن لە دووەلەکانا لە هەموو قەوارەیەکا و هەموو هێزێک و هەموو ئایینێک یەعنی سیادەتی خۆی هەیە ڕێگە نادا بە پێشێلکردنی لەلایەن پەیڕەوەکانیەوە ئەگەر بێت و پێشێلی کەن سزای قورسی بۆ دانێ بۆ نمونە حوکمی کوشتنە بەس با پێت بگەیەن پێت بڵێم پێشەوە مورتەد کێیە مورتەد کەسێکە مسوڵمان بووبێ مسوڵمانیش بە معنای کەلیمە مسوڵمان بووبێ یەعنی ئیسلامی ناسیبێ و تەتبیقی کردبێ بەسەر خۆیا. کەسێک کە نە ئیسلام ئەزانێ چیە یەک تەعریفی ئیسلامی لا نیە و یەک شەعیرەی ئیسلامی جێبەجێ نەکردووە لە تەزکەرەکەی نووسراوە موسلیمە موسلیم نیە ئەگەر ئەوە لە دین موسڵمان نیە ئەمە ئەمە با پێت بڵێم ئیسلامی بەسەرا سەپێنراوە نا موسڵمان نیە حەقیقەتەن ئەگەر ئەم موسڵمانە باڵغ بێ عاقڵ بێ ئیختیاریش بێ یەعنی زەختی لێ نەکرێ بکرێتە کافر خۆی بە ویستی خۆی ئیعلان بکا بڵێ من لە ئیسلام دەرچووم ئەم شەخسە حاکمی موسڵمانان من و تۆ نا حاکمی موسڵمانان ئەیگرێ کەواتە یەعنی ئەم حوکمی ڕیددەیە پێش هەبوونی دەوڵەتی ئیسلامی و خیلافە بوونی نییە تەتبیق ناکرێ لە ناو خەڵکا بەو شێوە وەکو چۆن ئەم وتی ئەوسا هەبووە بۆ لەبەر ئەوسا سوڵتە بوون دەسەڵات بوون یەزیدیەکان بەڵام ئێستا سوڵتە نین دەسەڵات نین نییانە ئێمەش بە هەمان شێوەیە کە خیلافەت هاتەوە ئیسلام بە جوانی عەرز ئەکا بۆ ئەو خەڵکە ئەو خەڵکە قبوڵی ئەکا کە قبوڵی کرد دوا ئەوە مورتەد بێتەوە ئەوسا کە ئەم شەخسە ئەهێنرێ لە مەحاکیمی ئیسلامیا دائەنرێ عولەمایانی بۆ کۆ ئەکرێتەوە موناقەشەی لەگەڵ ئەکرێ شوبهەی هەبێ یانی گومانی بۆ دروست کرابێ گومانەکەی ڕەوێنرێتەوە زەختی لێ کرابێ زەختەکەی لەسەر لابێ تەفسیری هەڵەی بۆ کرابێ تەفسیرەکەی لەسەر لابرێ سێ دانە ڕۆژیش لای زۆرێک لە زانایانی تر زیاد لە سێ ڕۆژ مەجالی ئەدەن و چەند جارێکیش مورتەد بێتەوە بێتەوە ناو ئیسلام کێشەی نییە نەبهان نەبهان هاوەڵێکی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئێستا پێت ئەڵێم نەبهان هاوەڵێکی پێغەمبەر صلی اللە علیە وسلم چوار دانە جار لە تەمەنی خۆیا مورتەد بوویەوە. هاتەوە ناو ئیسلام و چیوە دەرەوە لێی، هاتەوە ناو ئیسلام و چیەوە دەرەوە لێی، دوای ئیستیتابە هەموو جارێ ئەهاتەوە، بەڵام لە کۆتیا کۆتاییا عقوبەکەی لە گەردن دانە بە شمشێر. بەڵام تۆ بۆ خۆت کە قسەکانیشت لە ئاینەکەتەوە سەرچاوەی گرتووە لە ئاینی ئیسلامەوە نەصی حەدیث، من بدل دینه فاقتلوه. ناچم نە تەئویلاتی بۆ بێنمەوە بەس مامۆستا ئەوەی من بیستبێتم ئەوەی من بیستبێتم وا نییە مامۆستا دەڵێت پێغەمبەری ئیسلام صلی اللە علیە وسلم وتویەتی هەموو کەس ئازادە چ دینێک هەڵبژێرێ ئەمە وا نییە بەڵام دوای توندڕەوەکان هاتوون بۆ یان لە ئیسلامیشا ئەوە نییە من حەزەکەم یەک شت بڵێم لە ئیسلاما تۆ ئەوە دانێ بۆ من من لە ئیسلام ئەزانم مەسەلەی ئازادی لە ئیسلاما پێش هاتنە ناو ئیسلام پێش هاتنە ناو ئیسلام ئازاد ئەم تەفسیرە غەڵەتە بەڵێ ئەو پەڕی تەواوە پێش هاتنە ناو ئیسلام تۆ ئازادی هەر دینێ هەڵبژێری هەر چیەکەکەی بەڵام کە هاتیتە ناو ئیسلام پێغەمبەری ئیسلام ئەڵێت ئەگەر تۆ دژی ئیسلام هەڵگەڕێیتەوە جەبهە دروست کەی دژی ئیسلام شەڕ بکەیت و ئەمە پێیەڵێن کە ئەمە ئەمە پێیەڵێن مورتەد. تۆ بۆ بە کاملی ئەتەوێت ئینکاری ئەوە بکەیت کە زەردەشتی هەر هەیە و لە قورئانا هەر باس نەکراوە، ئینکاری ئەوەش دەکەی هیچ دەسەڵاتێ زەردەشتی نەبووە. یەکەمین شت نەموتووە زەردەشتی هەر نییە. بەڵێ ئەو ئێستا ئەڵێم مەجوس تۆ ئەڵێی مەبەستی مگوشە و مگوشیش مەبەستی زەردەشتی نییە. دووەمین شت نەموتووە کورد هیچیان زەردەشتی نەبوون. بەڵێ زەردەشتی بوون. هەبووە زەردەشتی بێ. یانی چۆن ئێستا عەرەب هەیە مەسیحییە، عەرەب هەیە زەردەشتییە، عەرەبت بۆ ئێنم زەردەشتییە. من دوێنێ مەقالەیەکم خوێندەوە، ئا با تێتگەیەنم مەسەلە، مەقالەیەکم خوێندەوە لەسەر زەردەشتیەت، عەرەب هەبوو دیفاعی لێکردووم. بەڵێ. ئیعتیادیش لە من زەردەشتیم هەیە، ئێستاش هەیە. بەڵێ. ئەوە با وەکو مژدەیەکیش بیزانن، بەسڕاویش بوو، مەعلوماتە قسەم لەگەڵ کرد. بەڵێ. من وتم پێش هەموو شتێ یەکەمین شت وتم کاتێ ئیسلام هاو کورد دەوڵەتی نەبوو. بەڵێ. دە پێم بڵێ دەوڵەتەکەی کامە بوو ئیمامی عومەر؟ کە ئەو کاتە هەموو دەوڵەتی ئاریان هەبوو. من پێت ئەڵێم ئێستەش بۆم بێنە کاتێک کە ئیسلام هاو مەلیکێک بە ناوی مەلیک نا کاکە شەڕی لەگەڵ ئیسلام کردبێ. بەشێکی زەردەشتی بوو ئێستا گەڕێمەوە سەر دینی خۆم. منیش ئەڵێم زەردەشتی بووە. ئێ دەڵێ دەگەڕێمەوە. فەلسەفەیەکە دەردی ئەو برادەرە خۆی زەردەشتیە وتی فەلسەفەیەکە هەبووە و بوونیشی هەبووە منیش ئەڵێم فەلسەفەیەکەی بینم. باوەڕ نیە ئاینیە بێ؟ نا ئاینیە. مامۆستا دینە چۆن دینیە دینی زەردەشتی لە هەموو مێژووناسەکانی دنیا ئەڵێن کە زەردەشت دایکی ئاینەکانە زەردەشت بە دایکی ئاینەکان بەس یەک مێژوونووسی ئەڵمانی ئەگێڕێتەوە بۆ خەریکە خەریکە کۆنترۆڵی بەرنامەکەمان لەدەست دەرەچێ ئایا خان. بەڵێ لەبەرئەوەی ماوەیە چووە یۆنان ئاگادار. ئەزانی چی ئێمە هاتووین بۆی لەیەک تێبگەین بەرنامەکەمان بۆ لەیەک تێگەیشت. ئەخر ئەگەر ئێوە هەر جواب یەک بەنەوە هیچ لەیەک تێناگەین ئەو بەڕێزانەش هیچ قسەیان نەکردووە ئەوە ئێستا هیچ کەس قسە ناکات هەر لە بەینی خۆتانە قسەکە لەسەر ئەوەیە ئێمە چۆن یەکدی قبوڵ کەین لە ئاین ئەخر دە تۆ لە بەینی من قسە ئەکەی باش تۆ بۆ بە هجوم یانی تۆ بۆ هەموو شتێ لە با بۆی بۆی قسەکانم بگا برام ئێمە باس لە یەکتر قبوڵ کردن نەکەین لە هەمان ئاینە لە گۆڕینی ئاینەکانا لە وەرگرتنی کەسێک بۆ ئاینێکی دیکە جا ئێمە خۆمان لێرە یەکدیمان قبوڵ نەبێ یەکتر قبوڵ نەکەن ئەمە ڕێک تەفسیرە بێ بۆ ناو کۆمەڵگا فەرموو مامۆستا هەڵۆ بەشێکی زۆر لە سەرنجەکان بە حوکمی ئەوەی کۆمەڵگاکەمان کۆمەڵگایەکی ئیسلامییە بەرەو ڕووی موسوڵمانان دەکرێتەوە ئایا موسوڵمان یان ئیسلام چەندە قبوڵی ئەوەی هەیە کەسێک لە ئاینەکەی وەرگەڕێت و مامەڵەی لەگەڵدا بکات؟ بەڵێ. ئێستا حالیەن هێزێک و دەسەڵاتێک نییە کە دەسەڵاتی ڕەهای موتڵەقی ئیسلامی بێ. بەڵێ. کە نییە ئەم حوکمە کە حوکمی کەسێک کە ئاینەکەی بگۆڕێ حوکمی ڕیددەیە و تەتبیق ئەکرێ بەسەریا بەو مەرجانەی کە باسم کرد. بەڵێ. ئەبێ لە بەردەم قازیا ئیثبات بێ کە ئەم کەسە یا بە قسەی وەرگێڕاوەتەوە یا بە کرداری یاخود بە دڵ و ئیعتیقاد و بیر و باوەڕی یاخود بە وازهێنان لە دین ئەبێ سابت بێ لە بەردەم قازیا کە سابت بوو دوا ئەو قازی دانێ ئیستیتابەیەکە سێ دانە ڕۆژ کەسێک بەبێ ئیستیتابە ئەکوژرێ لە سەردەمی مامی عومەڕا ئەنەس ئەوانەی کوژن لە بەسرەی مامی عومەر خۆی بێ بەریەکا لێیان ئەڵێ چۆن پێش ئەوەی قسەی لەگەڵ کرێ ئەم شەخسە تۆ بۆ ئایینت گۆڕی بۆ وەرگەڕای پێش ئەوەی قسەی لەگەڵ کرێ کوژن بەڵام گریمان هیچ بیانوویەکی نییە کەسەکە دەڵێ من ئایین هی خۆمە پەیوەندی خۆم و خوداوەندە ئەیگۆڕم. ئەو کاتە سێ ڕۆژی بۆ دانرێ پەشیمان نەبوویەوە کوژرێ. باش. ئەمە حوکمەکەیەتی لە شەرعیەت. ئەم بابەتە پەیوەستە بە ڕاچە. بە نسبەت بوون بە خەڵکەوە کە ئەبێ بە زەردەشتی یا ئەبێ بە یەزیدی یا ئەبێ بە هەر شتێک وەکو نووسەرانی ئیعلانی خۆیانیان کردیان بووین بە یەزیدی یا ئەڵێ بووم بە مەسیحی لە دینی ئیسلاما ئەمانە جارێ موسڵمان نین تا بگۆڕرێن چونکە ئەبێ ئیسلام بناسێ تەتبیقی کا تەبەنی کا ئەنجا دوای وازی لێ بێنێ ئەمانە تەنها ئەوەندەیە بێ دین بوون لە دینێکەوە گۆڕیانە بۆ دینێکی تر. ئەگەر بە دەمیش وتبێتیان موسڵمانی تەنها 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 نیفاقێک بووە تەنها نیفاقێک بووە. مامۆستای بەڕێز ئێمە پێش پەیابوونی ئایینی ئیسلام ئێمە خۆمان ناسیوە. تۆ کۆمۆنیستی لە ئەسڵا پێش پەیابوونی ئەوە مامۆستا تۆ ناتوانیت لێرە ئیهانەی من بکەی بڵێی کەسێک بووی کە تۆ دینت نەبووە و کافر بووە ئێمە دینمان هەبووە دینەکەمان ئاخر مامۆستا ئەمە ئەبێ من جوابی بەمەوە کاک ئامانج بەڵێ. شتێکی حەقیقیم وتووە بەس موسڵمان نییە. مامۆستا کاک ئارارات حوکمی ڕیبا کەسێ ئەگرێتەوە زانیبێتی سەرەتای تەتبیقی کردبێ. کاک ئامانج مناڵێک کە ئەبێ ناتوانێ خۆی پاکاتەوە ناتوانێ قسە بکات ئەو زەنبی چییە کە ئەنووسرێ مسلم ملیمێکی بۆ دانرێ ئەمە یاسایەکی غەڵەتە بەڕاستی دەبێ تا 16 ساڵی ئاینی نییە لە 16 ساڵی ئەو منداڵە کە هزر ڕۆژێ بێ دەبێت ئەوە خۆی مامۆستا ئەمە بەڕاستی ئیهانەیەکە کاکە کافر وجودی نییە کافر چییە یعنی مولحیدەکان کافرن بەعکسەوە مولحیدەکان ژنەپارێزن. چونکە کافری یعنی من خۆم بێبەری ئەکەم یعنی من خۆم بێبەری ئەکەم لە دینەکانی تر تۆ کافری لە دینی منە لەبەرئەوەی بێبەری لە دینی من بە دینی ئەویش کافری لەبەرئەوەی لە دینی ئەویش ئەی من کافر نیم لای تۆ شاگردی یەزیدیم هەبوو لەبەر دەستم ئیشی ئەکرد کە ڕۆژ بووی کافرەکە هاو کە ئەچوو پێی کافرەکە ڕۆی ئێستا بوونەتە موسڵمانیش لە ئەڵمانیان ژن و ماڵیشتان لێ سەنووەتەوە ئەیڵێم من نموونەی زیندووم لایە ئەگەر ڕاستەوخۆ بوایە پێم وت مداخەلەکە. ناکرێ ڕێگە هیچمان نەی. واتە. کەواتە مرۆڤ ئازادە مامۆستا وە عیلاقەی بە گاڵتەجار نیە ئازاد واز لە مرۆڤەکان بێنن بە بیر و باوەڕی خۆیان بیر کەنەوە وازیان لێ بێنن چیان ئەوێت هەڵیبژێرن ئایین چیە ئایین ئایین تەنها نزیکبوونەوەیە بۆ خوا مامۆستا خەڵک نەرۆ تۆ داوای پێکەوە ژیان ئەکەیت و لە لایەکیش ئەڵێی موڕتەد و قەتل و نازانم سەربڕین و ئەمە تۆ خەڵکەکە تەوقێنی ئایین هەر ئایینێک مرۆڤ کە چاوی بێشێ دەری.